توندوتیژی هەر کردەوەیەک یان هەر کردارێک یان هەر فعلێک کە کەسێک بەرامبەر کەسێکی تر ئەنجامی بدات ئینجا ئەمە یان بە شێوەیەکی مەبەست بێ یان بێ مەبەست بێت لە دەرەنجامە بێتە ئازاردانی ئەو کەسە بە شێوەیەکی گشتی ئازاری بدات یان بە شێوەیەکی بەشی ینی بەشێ لە لاشەی یان بەشێ لە دەرونی یان بەشێ لە ژیانی تێک بدات یان بەری فشاری ئەو فعلە بکەوێ یان ئەو کردەوەی ئەو کەسە بکەوێ ئەمە ئەتوانین بڵێن پێناس ئاسانترین پێناسەیە بۆ توندوتیژی. توندوتیژی یەک جۆر نییە چەندین جۆریان هەیە باوترینیان توندوتیژی جەستەیە کە کەسێک بەرامبەر کەسێکی تری بیکات یعنی وەکۆی لێی بدات وەکۆی ئێسقانی بشکێنێ وەکۆی گازی لێ بگرێ یان هەر کە بە شتێک لێ بدات گرنگ ئەوەیە تا ئازاری بەر جەستەی بکەوێت ئەمە جۆرێکیانە بە توندوتیژی جەستەیی ناوی ئەبەین جۆرێکی ترمان هەیە لە توندوتیژی پێڵێن توندوتیژی دەرونیە ئەم توندوتیژی دەرونیە زۆر جار نەبینراوە بەڵام کاریگەرێکی دەرەکەوێت لەسەر ژیانی مرۆڤەکانە لە توندوتیژی دەرونی وەکەوەتانی کە تۆ ئەو کەسە بێبەش بکرێت لە پارە بۆ نمونە پیاوێک کە پارە ناداتە خێزانی یان نایەڵێ ئیش بکات یان مەسرەفی نادات ئەمە جۆرێکە لە جۆرەکانی توندوتیژی یان جاری وا هەیە ئەو ئافرەتەیان ئەیشکێنێتەوە یان کچەکەی ئەشکێنێتەوە یان قسەیەکی ناشرینی پێڵێ یان پاڵپشتی نابێت بۆ خوێندن ئەمەیش هەر لە خۆیە خۆی لە خۆیە جۆرێکە لە جۆرەکانی توندوتیژی بێبەشکردنی سۆ لە سۆز و خۆشەویستی بۆ نمونە زۆری زۆر جار ناو خێزانەکانە ئەوە بینین منداڵی کوڕیان خۆشترەوێت تاوەکو کچەکە زیاتر ئەو لە باوشەگرن زیاتر سۆزی ئەداتێ تاوەکو کچەکە ئەمە خۆی لە خۆیە جۆرێک لە جۆرەکانی توندوتیژی دەرونی هەروەها جۆرێکی تر لە جۆرەکانی توندوتیژی کە ئێمە ڕووبەڕوومان ئەبێتەوە یان ئەیبینین لەناو کۆمەڵگا توندوتیژی سێکسیە بەرامبەر بە ئافرەتان ئەکرێت کە وەتانی ناچاری بکەیت کە کردەوەیەکی سێکسی بکات لەگەڵ ئەو کەس لەگەڵ پیاوەکەی بەبێ ئەوەی ئەو ئارەزووی بێت یان لە بێ ئەوەی کە زەواج بێ لە بینیانە بە ناوی دەستدرێژیە و یان هەر نازناوێکی ترە بێ ئەگەر ئێمە بیری لێ بکێ سەیری کەین بۆ بگەڕێ بۆ کۆمەڵگا بە گشتی ئێمە گەر بڵێن و بۆ لێکۆڵنەوەکان و توێژینەوەکان لە بواری توندوتیژیە من داتایەکی ئاوتۆم لە بەردەست نییە کە ڕێژەی توندوتیژی وەکو خۆی پیشانمان بدات لە کوردستانە چەنە بەڵام داتایەکی ئەڵمانی پێڵێم لە ئەڵمانیا دەکە لە توێژینەوەکان ئەوەی دەرخستووە کە ڕێژەی 50 لە سەتی ئافرەتان بەرکەوتەی جۆرێکن لە جۆرەکانی توندوتیژی بە تایبەت توندوتیژی دەرونی ئەتو کۆمەڵگایەکی وەکو ئەڵمانیا 50 لە سەتی بناڵێ بە دەستی ئەوەوە عەجەبە لە کورسانە چۆن بێت بێگومان ڕێژەکە ڕێژەیەکی بەرزە ئەیبینین ئێمە بە شێوەیەکی زەق لە ناو کۆمەڵگایە چەندین حاڵەتمان هەبێت کە ڕۆژانە ئێمە لە شێڵتەرەکانە لە پۆلیسە لە ڕێکخراوەکانە تەنانەت لە مزگەوتەکان و لە ناو قوتابخانەکانیشە ئێمە بە بەرچاومانە بێ ڕۆیان ڕۆژانە ئێمە گوێمانەکەوێت کە چەند باوە ئەم حاڵەتە لە کۆمەڵگایە. ئایا دەرکەوتەی توندوتیژی چییە؟ توندوتیژی دەرکەوتەی زۆرە یعنی کاریگەری زۆر زۆریە بێت نەک بەس لەگەڵ لەسەر ئەو ژنەکە ژنەیان لەسەر منداڵەکەیان لەسەر ئەو تاکەی کە توندتیژی بەرامبەرەکرێت لەسەر کۆمەلگا بەگشتی کاریگەری خراپێ بێت چکە تۆ کە کەسێک کەوتە ژێر توندوتیژیەوە هەر جۆرە لە جۆرەکانی توندتیژی ئەم کەسە لە ڕووی دەرونیەوە ئەڕوخێت لە ڕووی ئیشکردن و لە ڕووی بەرهەمهێنانەوە کەسێکی لاواز ئەبێت چونکە ناتوانێت هەڵسێ بە ڕۆڵی خۆی بە شێوەیەکی ڕێکوپێک لە ناو کۆمەڵگا یان ئەوەی ئەنجام بدات کە ئێمە ئەمانەوێت لێی جێبەجێی بکات بۆیە ئەمە دەرکەوتەکەی تەنها لەسەر کۆمەڵگا نییە لەسەر کەسەکە کە ڕووبەڕووی توندوتیژی بێتەوە تۆ بۆ نمونە گەر کەسەکە توندوتیژی جەستەیی بەرامبەر کرا بێگومان جەستەی تووشی گرفتێکە بێت تووشی شکاند بێت تووشی مۆربوونەوە بێت تووشی ئازارێکە بێت ئەمە خۆی لە خۆیە پێویستی بە چارەسەرە بێت پێویستی بە ئەوەیە کە چاودێری بکرێت پێویستی بەوەتانی کە خزمەتگوزاری پێشکەش بکرێت جا ئەم خزمەتگوزاری زۆر جار بە شێوەیەکی خۆڕایی نییە بێگومان پێویستی بە پارەیە پێویستی بە دکتۆرە پێویستی بە دەرمانە جا ئەمەیش هەبێتە بار قورسیەک و بارگرانیەکی ئابووری لەسەر ئەو خێزان و لەسەر ئەو کەسێک کە کە کەوتە ژێر توندوتیژێکەوە هەروەها یەکێ لە کاریگەری خراپەکانی کاریگەری دەروونیەکەیە ئەو کەسە هەمیشە هەست بە ترسەکە، هەمیشە هەست بە تۆقینەکە، هەست بە دڵتەنگی و بێزاری و بێتاقەتی ئەکات، ڕەنگە لە کۆتاییشە بیر لە خراپترین شت بکاتەوە ئەویش خۆکوشتنە. من حاڵەتم بینیە پەنای بردۆتە بەر خۆکوشتن بۆی کاتێک گفتوگۆم لەگەڵێ کردە ئەیوت ئەمەوێ ڕزگارم بێت لەو لەو فعلە و لەم توندتیژی کە ڕۆژانە من بەدەستیەوە ناڵێن بەرامبەر ئەکرێت چونکە من سوکایەتیم پێکرێت من لێم ئەدرێت من ئیهانەکرێت من دوورە خرێم و لە خوێندن ئەمە هەر هەمووی دەرکەوتەی توندوتیژین کە ئێمە ئەیبینین لەسەر تاکەکانی کۆمەڵگاکەمان. خۆکوشتن حاڵەتێکی بەرفراوانە ئەتوانین بڵێن بڕیارێکی هەڵەیە مرۆڤ ئەیدات لە حاڵەتی لاوازیە زۆر هۆکار هەن وا لە مرۆڤ بکەن کە پەنا باتە بەر خۆکوشتن بەڵام ئەتوانم بڵێم توندوتیژی دەروونیەکە و جەستەیەکەیش بەشێکی هەرە گرنگی ئەو هۆکارانەیە یعنی بڕۆ سەیری ئەو ژیانی ئەو کەسانە کە کە هەوڵی خۆکوشتنیان داوە یان خۆیانیان کوشتووە دەرئەکەوێت لە بەشێک لە ژیانە ڕوبەڕووی توندوتیژی بۆتەوە هەر جۆرە لە جۆرەکانی توندوتیژی بێت کاک هاوڕێمە حاڵەت حاڵەتێک جۆرەکەی لە جۆرەکانی توندتیژی بەڕاستی لە کۆمەلگای ئێمە تیشک ناخرێتە سەریان نایبینی ئەو توندتیژی ئەلکترۆنیە ئێستا زۆر باو بووە تۆ کەس خەڵک کەسێک نییە مۆبایلێکی بەدەستێ نەبێ یان ئینتەرنێت لەبەر دەستێ نەبێت و ڕۆژانە کێشەکان بخوێنێت یان شتەکان بخوێنیتەوە کە بڵ هەواڵەکان بڵاوکرێتەوە حاڵاتی زۆر زۆرم هەیە نەک لە کوردستان بگرە لە ئەمریکا و لە بریتانیا و لە ئەوروپا بەگشتی لە وڵاتە پێشکەوتەکانیش ئەوەمان هەیە حاڵاتمان هەیە هەرزەکارێکە تووشی غەڵەتێک بووە تووشی حاڵەتێک بووە نامەیەکی وێنەیەکی تەلەفۆنێکی کەوتۆتە ژێردەست کەسێکە ئەو کەسە ڕۆژانە هەڕەشەی لێ ئەکات ڕۆژانە ئەو کەسە بەدەستیەوە ئەناڵێ ئەمە بێگومان وای لێ ئەکات ئەمە خۆی خۆی جۆرێک لە جۆرەکان توندوتیژی ڕەنگە بیر بکاتەوە خۆی بکوژێ یان حاڵەتمان هەیە تووشی وێنەیەکی بڵاو کردێتەوە یان پۆستێکی بڵاو کرێتەوە بۆتە جێی گاڵتە و فشەکردن و لە کۆمێنتە چەندین کۆمێنتی ناشرینی بۆ ئەنووسرێت ئەمە خۆی لە خۆی جۆرێکە لە جۆرەکانی توندوتیژی جا بۆیە ڕێژەکە ئەتوانین بڵێن باوە و لێکەوتەکانی زۆر زۆر خراوە لە ناو لەسەر تاکەکانی کۆمەڵگا. هەنگاو زۆر هەن بەڵام من ئەتوانم لە سێ هەنگاوی سەرەکی ئەمەت بۆ حەسرکەم بڵێن یان یان دیاریکەین یەکەم شت سەلامەتی جەستەیە یعنی من ئەگە کەسێکە ڕوبەڕووی تو توندوتیژی بووە یەکەم هەنگاو بیری لێ بکاتەوە کە جستەی خۆی بپارێزێ کە شتی خراپتری بەرامبەر یانی بۆ نمونە کابرا کە لێدان کرا با خۆی دوور بگرێتەوە یان هەوڵدا داوای یارمەتی پزیشکی بکات بۆ ئەوەی بی خۆی بپارێزێ و جەستەی بپارێزێ ئەمە هەنگاوی یەکەمە هەنگاوی دووهەم دەنگ بەرزکاتەوە دەنگ هەڵبڕێ داوای ئەو یارمەتی بکات ئاگداری ئەو کەسانە بکاتەوە لە دەوروبەری کە من ڕووبەڕووی شتێکی وا بوومەتەوە ئێمە زۆر جار ئەو کەسانی کە ڕووبەڕووی توندوتیژی ئەبنەوە بەداخەوە گفتوگۆ ناکەن یان خۆی قسە ناکات ئەیشارێتەوە مۆزوعە باسی ناکات جا شاردنەوەی ئەم بابەتە و داخستنی کێشەکە ئاڵۆزتر و ئاڵۆزتر ئەکاتەوە دەنگ هەڵبڕبرێ داوای یارمەتی بکات لە کەسێک کە جێی سقە بێت و جێی گوم باوەڕ بێت لە ژیانیایە بێگومان هەر کەسێک هەیە ئیتر ئەم کەسە برا بێت ئەم کەسە خزم بێت ئەم کەسە مامۆسای بێت ئەم کەسە مامۆسای ئاینی بێ ئەم کەسە چالاکەوانێ بێ گرنگ بێ کەسێک بێ کە تۆ جێی متمانە بێت داوا یارمەتیشت لێ کرد با یارمەتیەکەت ڕاستەوخۆ لێ داوێتە کە تۆ چیت ئەوێ چونکە زۆر جار ئەو کەسانە بەداخەوە کە دێن دەستی یارمەتی درێژ ئەکەنەوە بۆ ئەو کەسێک کە ڕووبەڕووی توندوتیژی بووە کردەوەیەک ئەکەن کە ڕەنگە ئەم کردەوە ئەو نەیەوێ یان ئەم کردەوە کردەوەیەکی خراپ بێ یان ئەن ئەو بیر بکاتەوە کە ئەمەش لە قازانجی ئەوە بەڵام خۆی لە ڕاستیە لە قازانجی ئەو کەسە نابێت هەروەها خاڵی سێهەمیان داوای یارمەتی لە کەسی پسپۆر بکە. ینی تۆ ئەگەر بێت و ئەو کەسە توندوتیژی بەرامبەر کرا هەر جۆرە توندوتیژی دەرونی بوو با داوای یارمەتی لە پسپۆرێکی دەرونی بکە عیبیت نییە تۆ یان پسپۆرێکی کۆمەڵاتی هەر کەسێک کە تۆ بزانی شارەزایی هەیە یان ئەگەر هات و توندوتیژەکە توندوتیژیەکی یاسایی بوو بۆ نمونە کابرا بە یاسا ئافرەتەکە پیاوەکە مناڵەکانی بێزەفت کرد لە پسپۆرێکی یاسایەکە یارمەتیم بدات یان داوا بکەیت لە مامۆسایەکی ئاینی تەداخل بکات و بێتە ناو کێشە و کێشەیەم بۆ چارەسەر بکات یان تۆ کەسەکە مەسەلەن لە بواری ئەلکترۆنی ڕوبەڕووی توندتیژی ئەلکترۆنی بووە مەسەلەن وێنەیان برد مەسەلەن ناو ناتۆرەی خراپیان لەسەری بڵاو کرد داوا یارمەتی بکات لە کەسە پسپۆرەکان و لە دەستگا تایبەتەکان کە هاوکاری بکەن بۆیە ئێمە بەو سێ هەنگاوە ئەتوانین بڵێن ئەو کەسەی کە توندتیژی بەرامبەر ئەکرێت ئەتوانین توانی مامەڵی لەگەڵ ئەو گرفتەیە بکات. کەیسم هەبووە حاڵاتی بیری لە خۆکوشتن کردێتەوە حاڵاتی خۆکوشتن بەداخەوە زۆر باون بەڵام وەکو بەر توندوتیژی بەرامبەر کراوی ئەتوان بڵێم بڵێ ڕێژەیەکی زۆر زۆر بووە کە ئەم حاڵەتە ڕووبەڕووی بۆتەوە یعنی تۆ ئافرەتێکە پیاوەکەی توندوتیژی جەستەیی بەرامبەرەکە توندوتیژی ئابووری ڕووبەڕووی بووەتەوە ڕۆژانە توندوتیژی دەروونی و قسەی ناشرین و عەزیەتە درێت مناڵەکانی لێ ئەبرێت ئەگەر لە حاڵەتێکە دوور بکەوێتەوە لەو پیاوە بێگومان ئەم حاڵەتە ڕووبەڕوو بۆتەوە بەڵێ حاڵەتی خۆکوشتن هۆکاری زۆرە هۆکاری وا هەیە دەرونیە گرفتێکی دەرونی هەیە هەیە گرفتێکی عقلی هەیە جاری وا هەیە گرفتێکی کۆمەڵایەتی هەبێت و هەروەها گرفتە توندتیژیە دەرونی و جستەیەکە هۆکارێکی سەرەکیە بۆ خۆکوشتن بەڵێ یەکێکە لە هۆکارەکان بەڵام هەموو هۆکارەکان نییە چکە هۆکاری تر هەن خۆپارێزیەکە بەشێکی کۆمەڵگا و حکومەت و هەر هەمومان بەرپرسیانن لێ و بەشێکیشی خۆپارێزەکە ئەگەڕێتەوە بۆ کەسەکە. با ئێمە بۆ بگەڕێنەوە بۆ کەسێکە هۆکارەکە ینی کەس کەسەکە چۆن خۆی بپارێز ئەتوانێت لە ڕێگەی وشیارکردنەوەی خۆی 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 ڕۆشنبیر بکاتەوە خۆی خۆی مسەقەفەوکە بخوێنێتەوە لەسەر بابەتەکە گوێ بگرێت لە کەسی پسپۆر هەوڵدە ڕۆشنبیری خۆی زیاد بکات لە بواری توندتیژیە زۆر ڕەفتار هەیە خۆی لە خۆی توندتیژیە بەڵام ئێمە لە ناو کۆمەڵگای خەڵک نایزانێ تۆ ئەگەر بێت و پارەی لێ زەفت کەیت و گەر بێت و ناو ناتۆری خراپی پێ بڵێیت و قسەی ناشرین جنێوی پێ بدەیت و ئەمان ئەم ڕفتارە خراپانە بەرامبەری بکەیت زۆر خەڵکی ئەمە بە توندتیژ نازانێت وا ئەزانێت توندتیژی بەس ئەوە تا لێ بدرێت و ئێسقانی بشکێت و عەز پرچی ڕابکێژێت نەخێر ئەوانەی تریش توندتیژی واتە یەکێک لە خۆپارێز هۆکارەکانی خۆپارێزی کە کەسەکە بیکات خۆی وشیار کاتەوە خاڵێکی تر کە ڕووبەڕووی حاڵەتێک بووەوە یان توندتیژیەکت نییە دەنگ هەڵبڕە ئەگەر بەرامبەر خۆتیش نەکرابێ بەرامبەر کەسێکی تریش کرابێ دەنگ هەڵبڕە ئاگداری کەرەوە ئەو کەسە وشیار کەرەوە بیوەستێنە ئەو حاڵەتە ئێمە بەو شێوەیە ئەتوانین کە کەمتری کەین و یان ڕێژەی توندتیژی کەم ببێتەوە لە کۆمەڵگا. بەشێکی تر لە خۆپارێزەیە کە بڵێن ئەمە بەرپرسیارەتی کۆمەڵگایە بە گشتی ئێمە بەداخەوە ینی ئەتوانم بڵێم لە بواری توندتیژیە کەلێنێکی گەورەمان هەیە وەکو کۆمەڵگا پێویستیمان بە هەڵمەتێکی نیشتیمانیە هەر هەمومان وشیاری بڵاوکەین و هەرێکی لە بازنە تەسکەکەی خۆیەوە فێری ئەو ئەو بازنەیە بکات لە دەوروبەر خۆی مامۆسایەکی باوکێکی دایکێکی کرێکارێکی خاوەن دوکانێکی کە حاڵەتێکت بینی خەڵکێک ئاگدار بکە ئەمە توندوتیژیە نابێ ئەو شێوە ڕەفتارکەین چونکە لێکەوتەی خراپی لێکەوێتەوە ئەمە خاڵێک بەشێکی بەرپرسیارەتی حکومەتە ئەمە خۆشببختانە ئەگەر بگەڕێنەوە بۆ بۆ ئەو لایەنە حکومەت ئەتوانین بڵێن چەندین یاسا هەیە کە ڕووبەڕووی توندوتیژی ئەبێتەوە کە کەسێک ئەگەر هاتوو دەنگی هەڵبڕیان وتی من توندوتیژیم بەرامبەر کرایان شکاتی کرد ئەتوانین بڵێم حک ئیجرائاتی توند ئەکرێ لەگەڵ ئەو کەسی کە ئەم فعلەی کردووە ئەم یاساکان هەن بەشێک لە ڕووبەڕووبوونەکان ئەتوان بڵێم خۆپارێزی توندتیژی پرۆگرامەکانی خوێندن لە قوتابخانەکانە یعنی بەڕاستی بێ قوتابخانەکان باسی ئەم حاڵەتە بکەن کە توندتیژی چۆنە و لێکەوتەکانی توندتیژی چەند خراپن لەسەر تاک و لەسەر کۆمەڵگا ئەمان ئەتوان بڵێم کۆمەڵی هەنگاون بۆ خۆپارێزی لە توندتیژی.